بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سید المرسلین وعلى آله وصحبه اجمعین اما بعد اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة الله وبرکاته. هەر لە سەبارەت بە درێژەی دەرسەکانمان لە منهاج الطالبین و عمدة المفتین کە دانەری پێشەوامان النووی ڕەحمەتی خوای لەسەر بیتن، لە دەرسی ڕابردوو لەو فەرعەی باسی لە کتاب الجنائزی باسمان لە چی ئەولاترە بە سەڵات، سەڵاتی جەنازە لەسەر مردوو بکا، باسمان کرد، دواتر باسی دەفنی مەیتمان کرد، بەڵام لە دەفنی مەیت دیارە ئەو فەستەمان پێ تەواو نەکرا، ئەمڕۆ تەکمیلەکەی دەکەین ان شاء اللە. گەیشتینە ئەو شوێنە عیباڕەتەی ولو تنازع اخوان او زوجان او زوجتان. ئەح. دەفەرموێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ ولو تنازع الاخوان بۆ نمونە گەر دوو برا یعنی یەک برایەکیان مردبوو دوو برا منازعەیان ناویان دروست بوو یەکیان گوتیا من دەیشۆم یەکیان گوتیا من دەیشۆم ئەو زەوجەتانی یان کابرا دوو خێزانی هەبوو وفاتی کردبوو خێزانی گوتیا من دەیشۆم ئەو گوتی ئەمن دەیشۆم لە غسل میت لهما دەفەرمێ ولا مرجح لأحدهما هیچ تەرجیحێکی نەبوو یعنی یەکەکی پێش یەکەکی بێخین دیارە لە بەپێی ئەو تەرتیبەی باسمان کرد لە یەک مستەوا بوونە کەواتە دەفەرمێ ئوقریعە قورعە دەکرێت جا نازانم ژنی یەکەم بە پێش بخەین باشترە یان دووەم بیتن دووەم باشترە. دەفەرمێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای دەفەرمێ قورعە لە نێوانیان دەکرێت لە قورعەکەش چێ بۆی دەرچوو ئەو دەتوانێت بیشواتن با هەردووک بیشۆن کێشەی چیە وەنیە با هەردووکان بەشدار بن. بەڕێزان ئەگەر یعنی والکافر احق بقریبه الکافر ئەگەر کافرێکی وەفاتی کردبوو وەک گوتمان لۆ شوشتنەکەی هەر دەشورێتن چێ لە هەموو کەس لەوێ نزیکترە کافرەکە یعنی بۆ نمونە لە عائلەیەکی دوو کەسیان کافرن لە برایەکان دوو کەس کافرن وەنیا یەک لەو کافرانە مرد ئەولاتر لە برایەکانی چیانە کافرەکە ئەوە ئەولاترە بیشواتن. فی تجهیزه من قریبه المسلم چونکە خوای گەورە دەفەرموێ والذین کفروا بعضهم اولیاء کافرەکان وەلی یەکترن وەکو موالات بۆ مسلمان نابێ. بەڕێزان سەبارەت بەو کفنێک کە دەبەری دەکرێت لێرە ئەو دێن مەسائلەکان باس دەکەن دەفەرمێ ويكره الكفن المعصفر معصفر کەفنی معصفر بەکار نایە. معصفر چیە بەڕێزان؟ بخۆی عصفر نەوعە جایەک بوو یانی دەهاتن ڕەنگی زەردیان لێ پەیدا دەکرد لێ دروست دەکرد نەوعە جایەک بوو ئەوجا کە دەرێ کفنی معصفر معصفر یعنی ڕەنگی زەردیش بوو یعنی دەفەرمێ مەکروه هاتوو کەفنێک بەو هۆی ئەوەی ئەو جیا ڕەنگەکەی چ لێ بکەی زەرد بکەی ڕەنگی زەردی پێ بدەیت. وتکره المغالاة فیه هەروەها مغالات تو نابی لە کفن بچی باشترین قوماس چ قوماشەکی گرانە بچی بۆ بکڕی بێی بڵا بەوی کفن دەکەم یان چ کفنێک لە هەمووی گرانترە نەک خێر مەکروهە مغالات لە کەفنا کفنا بکرێتن چونکە پێغەمبەری خوا دەفەرمێ لا تغالوا فی الکفن فانه یسلب سلبا سریعا لەبەرئەوەی لەبەری دەبتەوە زوو دەردەدڕێت و ئەو قوماشە لەناو قەبرەکەی نامینێتن کە ئیمامی ئەبو داود گێڕایتەوە. هەروەها والمغسول اولی من الجدید کابرا بۆ نمونە گەر دوو جلکی هەبوو هیچ کفنێ تر نەبوو وەکو ئێستا کفنی ئێستا ئێستا ماشاءاللە خەڵک تەبیعیە خەڵک باسی کفنی دەکەن دەرێن کو جلکی خۆی بە جلکەوە دەیرێژن کاکە ڕۆژگار هەبووە لە غەیری جلکی خۆی کەفن نەبووە نا نەبووە ئەگەر حالەتێکی ها ڕوویدا ئایا جلە کەونەکەی بۆ بشۆین و خاوێنی کەین دەبەری کەین یان یەکی نوێی تازە کڕیاوی دەوەکەین نا مەخسولەکە ئەو لاسرا چونکە زرچی نوێ پێویست بۆ ناکاتن ئەمە یعنی لە بۆ مردی چ پێ دەڵێن لە بۆ مردی بەکار بێتن داعی نیە لە بۆ مردی بەکار بێ بەڵکو زرچی نوێ لە بۆ چێ نا لە بۆ کەسە نوێیەکان بەکار دێتن. ئەح والصبی صبی جا چ صغیر بی چ صغیرە هەردووکیان بیتن بەڕێزان کبالغ وەکو بالغ حوکمەکەی حوکمێکی بالغ وایە فی تکفینه باثواب کە کەفن دەکرێتن بە سێ ثوبان وەکو دەرسانی ڕابردوو لە بابی کەفن لەوێ باسمان کرد بە هەمان شت. والحنوط مستحب حنوط بەڕێزان ئەوەش بە هەمان جۆرێکە لە یعنی بۆن لە بۆنەکان کاتێک لە کفنیان دەدا یان لە مردیەکەشیان پێ دەدا دەفرێ مستحبە یعنی بەکارهێنانی بۆن لا واجب نییە قیلێ شێ دەرێ واجبە وەکو کەفن چونکە ئەمە کەفن باسمان کرد گوتمان واجبە قیلێک هەیە دەرێ واجبە. بەڵام ڕەئی ئەوە واللە اعلم مستحبە یانی بۆن ئەگەر هەبوو لێ بدرێ باشە لە کفنەکەی و لە مردیەکەش دەتواندرێ بدرێتن بە هەردووکیان. کێ جەنازەی هەردەگری بەڕێزان؟ دەفەرموێ ويحمل الجنازة ولا يحمل الجنازة إلا الرجال. هەروەها جینازە کەس هەری ناگرێت تەنها پیاو نەبن ینی ئافرەت بۆیان نییە هەری بگرن جا هەر نەگرتنی لە بۆ سەبارەت بە ئافرەتی مەسەلەی حتا دەفەرمێ وئین کان الانثى ئەگە مردیەکە مەیتیش بیتن لەبەر ئەوەی ئافرەت لە سەبارەت بە هەرگرتنی جەنازە تۆزەک بێ ئەوە نە بێ تاقەت و بێ قوتنە هەم لە ڕووی بەدەنی و لە ڕووی مەعنەویش ئافرەت زۆر گرینۆک و بە عەتف و ها ئەو تەحەمولیان نییە یانی بتوانن کەوا ئەو جەنازەی هەر بگرن بۆیە پیاو زیاتر توانای هەیە بۆیە دەفەرمێ پیاو جەنازەکان هەر دەگرن. ئینجا ويحرم حملها على هيئة مزرية هەروەها حەرامە هەر بگیرێ لەسەر هەیئەتێک کە ئەو هەیئەتە چیە مزری بێ یەعنی ببێتە عەیبەل بۆ مردی ببێتە بێڕێزی بۆ مردوو. یانی یەک لەو نمونە باس دەکرێت تو چار پەلی مردوەکەی بگری بیبەی بەرەو قەبرستانی ها یان لەسەر دارەبازی دانەدرێ لەسەر شار بەرزی کەنێ غێرە و مەیتە شلە نمیە بی برندە بی بەولا بەولا دەدەکەوی ها ئەگەر ناو دارەباز نەبی بۆیە ئەو هەیئەی موزریە هەیئەیەکی برن بێ ڕێزی بە مردوو نەشیاوە بۆ مردوو ناکرێ حەرامە یانی گەر ئەوهای لێ بکرێ چونکە مردوو حورمەتی خۆی هەر هەیە و دەبێ بگیرێتن هەروەها نابێ هەر بگیرێ وهەیئەتین لەسەر هەیئەتێک دەفەرمێ یخاف منها سقوطها بترسێ بەر ببتوە چۆن غێر گەر بەر ببتو حەتمیەن ئەوە لەوانەیە لاشەی بە دەر بکەوی مەیتیش ڕووتە عەوڕەتی بە دەرکەوی کێشە دروست دەبێ بۆیە بە هەمان شت نابێ بە شێوازێک هەر بگیرێ بە هەیئەتێک کەوا ترسی بەربوونەوەی لێ هەبیتێن ئینجا دەفەرمێ ويندب للمرأة ما يسترها كتابوت هەروەها سوننەتە بۆ ئافرەت کا دائیمەن کە هەر دەگیرێ ئێستا الحمدللە کەمتر ئەو کێشەمان هەیە زیاتر تابوت هەیە دارەباز هەیە بۆ هەردووکیان دارەبازەکانیش حتا حدێکی چاک بەرزن تەواو ئەو مەیتە دادەپۆشرێ و بێجگە لەسەر وەش لەسەر مەیتیش ئێستا زۆر جار برێن بەتانی شت هەیە دادەندرێتن ها یعنی بە تەواوی تقریبا ئەوە حەل کرایە بەڵێ مامۆستا دروستە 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 ئەو کێشەی تێ نابیتن. ئه دەفەرمێ مەندوبە سوننەتە بۆ ئافرەت کە شتێک بی یعنی بیدا بۆچ وەکو تابوت یعنی هەر شتێک تاوە جا تابوتەکە دەرێ سەریرەکە فەوقەه خەیمە یعنی سەریرێک بیتن خێمەیەکی لەسەر بێت تاوەکو عەوڕەتی ئافرەتی بەدەر نەکەوێ. ولا يكره الركوب في الرجوع منها ئەمە باسمان کرد ئەگەر بەبیرتان بێ گوتمان لە چوونان سوننەت وایە بە پێیان بڕۆین بەڵام لە هاتنەوە نا. مەکروه نیە تۆ لەوێ ئەگەر سواری سەیارە بیتن هەر پێڕۆیەک هەبی ئینسان لەو سەر کە لە کاتی گەڕانەوە لەبەری پێغەمبەر صلی الله علیه و سلم کە ئیمامی مسلم حەدیثێک دەژێرتەوە دەفەرمێ ركب فرسا معرورا لما رجع من جنازة أبي الدحدح لە پاش ئەوەی کە لە جەنازەی ئەبی دەحدەح پێغەمبەری خوا گەڕاوە سواری ئەسپەکەی ببوو بەڵام لە ذیهابەکە باسمان کرد مەکروهە مەگەر عوزری هەبی کەسەکە. عوزری هەبێ دەبێ ڕێگاکە گەلەک دوورە نەخۆشە بێ تاقەتە ئەوە دەتوانی سواری سەیارە بیتن یان پێڕۆیەک هەبی پێی بڕواتن ئەگەر نا کەسی ساغ لە چوونا نابی بە سواری سەیارە و شت بێبی بەڵام لە هاتنەوە نا مەکروه نیە. حتمیە نە تو لێرە بی بێ کەس نەزانی کەس لێرە بە پێیان دەڕوا ها چەندی پێ دەچی ئەتۆ 5 سەعات خەڵک بە پێیان بڕۆ جانشان ئەخرەوە ئەوە زیاتر لە کتوبی فقهی والله اعلم زیاتر باسی حالەتە کراوە جاران لە گوند بوونە قەبرستانەکان لە شار گوندەکان نزیک بووە یعنی زۆر تەبیعی بوو بە پێیان بەدە دەقەی دەگەیشتنە چارەی گەشت هەر تەبیعیە وەنیە؟ جا بە شوێنەکان یعنی زەمەن دەگۆڕدرێ ئێستا وان ئێستا قەبرستانە ناو شارەکان ئەغلب وایە شوێنی هەر نەمایەوە هیچ دەبێ ببردرێتە شوێنی دوورەکانی دوورەکانیش تۆ لێرە بە پێیان بڕی وڵا دنیایەک دوورە زەحمەتە ها ئە بەڕێزان ئەگەر کافرێک مردبوو دەتوانی ئیتیباعی بکەی بە دوای دابڕۆ یان ناتوانێ دەفەرمێ ولا بأس باتباع المسلم جنازة قریبه الکافر مسوڵمانێک ئەگەر قەریبێکی خۆی کافر مردبوو سەیرکە ئەوە عام نییە ها عمومی تێمەگەن لەفظەکە زۆر دەقیقە دەفەرمێ ولا بأس باتباع المسلم جنازة جنازەکە چی بی قەریبی نزیکی خۆیتی یەکێک لە عیلەکانی کافرە مردیە بۆ مسوڵمانەکەی کە ئەو کەسە خزمە نزیکەی مردووە هیچ بەسێکی تێدا نیە هیچ کەڕاتێکی تێدا نیە دروستە بچیتن چ بکاتن بە دوای ئەو جەنازە دا بچی تاوەکو لە گۆڕستان دەینێژن بە بەڵگەی چ چونکە پێغەمبەر صلی اللە علیە و سلم داوای لە ئیمامی عەلی کرد بچی باوکی خۆی ئەبو تاڵب کە وەفاتی کرد دنیا. چی بنێژی؟ بەڵام لێرە هەندێک لە زانایان دەفەرموون ئیستدلال کردن بەو حەدیسە لە بۆ ئەو ڕووداوەی ناکرێت، چونکە عەلی کوڕی ئەبی تاڵب بابی بوو، ئەگە ئەو نەینێژی کێ دەینێژی؟ ئەدی وا نییە ئەوە هەر ئەوە کە ئەبو داود گێڕایتوە بۆیە دەفەرمێ وقد يفهم كلام المصنف كلام المصنف ئەوها لێی تێدەگندرێ تحريم اتباع المسلم جنازة كافر غير قريب ئەگە غير قريبی جائز نییە بە دوودا بچی لە دووی بڕۆی ئەوە قەریبە بۆیە ڕێی پێ دەدرێتن بەڵام ئایا دەگە جیرانت بوو دەکرێ قەریبت نییە بە جیرانتە لە کتوبی فقی باس کراوە دەفەرمێ وهل يلحق به الجار كما في يعني العيادة چونکە تۆ غێر نەخۆش بی سەردانی دەکەی وەنیا پێغەمبەر صلی الله علیه و سلم سەردانی ئەو مندارە جوولەکەکەی نەکرد کە نەخۆش بوو کە باشە جی دوایی کە باوکەکە گوتی ئەوە أطع أبا القاسم ها بەجێی بکە ئاه دەرە فيه نظر والظاهر الإلحاق نظری تێدا یعنی جێگای ئەوەیە بەس ملحق دەکرێتن دەکرێت ئەگە جیرانت مسلمان نەبوو کافر بوو وەفاتی کردبوو دەکرێت ئیتباعی بکەی یعنی بچی بەشداری جەنازەکەی بکەی تاوەکو دەینێژن. ئینجا ويجوز للمسلم زیارة قبر قبر قريبه الكافر حتى لێرە باس دەکات لای ئەکثەرین زۆرینەی زانایانی شافعی دەڵێت بۆ نمونە یعنی قەریبەکی خۆت هەبوو مردبوو دەڵێت دەتانی سەردانی جەنا ئەوەش بکەی قەبریشی بکەی سەردانی بکەی بەڵام لای زۆرینەی نەک هەمووی ئێوەنی هەتا لە مەزهەبی شافعی کۆدەنگێکی اتفاقی لەسەر نیە هەر هەمووی برێن جائزە ڕێیان پێدا بیتن. ئه ويكره اللغط في الجنازة لغط بەڕێزان بە غاءەکە بە سکون و بە فەتحیش دەخوێندرێتەوە اللغط و اللغط ئەوش دەخوێندرێتەوە لغط یعنی ارتفاع الاصوات یعنی دەنگ بەرزکردن لە کاتی جەنازە بڕێ دەکرێت دەنگ بەرز کردنەوە چیە مەکروهە حەتا دەفەرموون ئەگەر زکریش بی ئەگەر قورئان خیندنیش بی وا چاکە خەڵک یعنی هدوء و بێدەنگی و بیر لە مردن بکاتەوە لە حالەتێکی ناخۆش ئینسان زۆر بێ دەسەڵات و بێهێزە دەگەڕێتەوە بۆ لای پەروەردگار بۆیە ئیمامی نەوەوی لە مەجموعە دەفەرمێ والمختار بل الصواب ما كان عليه السلف من السكوت في حال السير مع الجنازة حتى دەرێ ولا يرفع صوته بقراءة ولا ذكر ولا غيرهما نابی دەنگ بەرز کاتەوە بەڵکو بەس تەفەکر لە مردن دەکاتەوە هەروەها ويكره اتباعها بنار وارە مەکروهە ئاگریشی بەدوایدا ببەی لەبەر ئەوەی دەرێ وەکو ئەوە تو بەڕێی دەکەی لە شوێنێکی ناخۆش ئەوە باسی حالەتێک کرایە ئەگەر پێویست نەبوو بەڵام ئەگەر شەو بوو جاران ئاگر بوو وەکو ئێستا ڕووناکی light نەبوو ها شتانە نەبوو جاران دارێکیان دەینە سەریان بە ئاگر دەکرد و لەگەڵ خۆیان دەمرد دەرێ ئەوە شتێکی باش نییە مەکڕووە بەڵام ئێستا ئەگەر بۆ نمونە مەسەلەی دنیا تاریک بوو ئەگەر پێویستی پێکرد دەرێن لا بەسە بهی دەکرێتن لە بۆ حالەتی پێویست ئەگەر نا گەر پێویست نەبێت تۆ ئاگری لەگەڵ خۆت ببەی و برێی وەڵا من دەمەوێ شەعائیری مەیتی خۆم بە جیاواز بەڕێ دەکەم و چ خەڵک نیمە وەڵاهی ئەوە تەفاولی شەڕی لێ دەکرێتن کە ئەنەما تۆ دەیری ناو ئاگری ئەنێری ئەوە شتێکی باش نییە چونکە پێغەمبەر صلی الله فەرمێ لا تتبع الجنازة بصوت ولا نار کە ئەبو داود دەیگێڕتەوە نە بە دەنگ دەنگتان بێ نە بە ئاگریش بە دوای بڕۆن بەو شێوازە با نەبیت. تەبیعیە ئەوانە هەمووی تەبیعینە. ئەوە کوبرەی وەکو دروستکردنی شەعیرەیەک بووە، خۆ جیاواز کردنەوەیەک بووە، وەکو ڕێزێک لە بۆ ئاگری بووە. ئەگەر نە لۆ بۆ پێویستی و ضرورەت ئەوە ڕێی پێدراوە لە کتوبی فقهش باس کراوە. بەڕێزان ئەوجارەی بدەین لەسەر مەسەلەیەکی تر ئەگەر هات و حادیسەک ڕوویدا لە حادیسەکە کۆمەڵە کەسانێک وەفاتیان کرد ئەو کۆمەڵەی کە وەفاتیان کردێ موسڵمان و کافر تێکەڵ بوو نەمانتوانی لێکیان جیاواز کەینەوە. غیرەت و موسڵمانەکان دەبی جیاواز بکەی و بیان شۆی و کەفن و دەفن و نوێژیان لەسەر بکەی وەنیا بەس تێکەڵ بوو نەزاندرا کیها موسڵمانە کیان کافرە لەو حالەتەی چک دەکەی دەفەرمێ ولو اختلط المصلون المسلمون ئەگەر مسلمانەکان یعنی ئەو کەسێک اختلاط ئەو کەسی کە تو نوێژی لەسەر دەکەی لە مسلمانەکان تێکەڵ بوون بە چێ تێکەڵ بوون بکفار بە کافرەکان تێکەڵ بوون و نەجەشترا لێکیان کات یان هیچ شتێک نەبوو ئەمە لێکیان کەین و برێن کاکە ها ئەوانە مسوڵمان با جیاوازیان کەین و بۆ تێکەڵاوی ئێ ئایا دەبی برێن وەڵا کاکە تێکەڵاو بە با نوێژیان لەسەر نەکەین ئێ و کاتی مسوڵمانەکەش بە ئاگری کێ دەسوتێ ئێخر بۆ مسوڵمان بە ئاگری کافری بسوتێ وەنیا بە پێچەوانەوە با کافرەکە ئیستیفادە لە شتە دنیەویەکەی بکە هەلە ئاخیرەکەی هەناکە واریجا با لە دنیەوەکەی بکە کە بسوورێت و کەفن بکرێ وەنیا بەس ئەو دوعایەکەش هەر شمولی ناکاتن بەس هەر دنیاویەکە با ئیسفادەشی لێ بکا وەنیا بەس ئەمە نابی کافر مسلمانی بە قوربانی بکەن وەڵا مە نازانین لێچیان کەین و قەیناکە دێ باور خۆریان دەین نەخێر مسلمان حرمەتی خۆی هەیە جا لەو حالەتی دەفەرمێ وجب سەیرکە وجب الغسل وجب غسل الجميع دەبی هەر هەموو بشورێن کفنیان بکەین. والصلاة علیهم نوێژیان لەسەر بکەین فإن شاء صلى علی الجمیع ئەجا بۆ نوێژکردنەکەی دەتانی چ بکەین بەڕێزان دەتانین یەک نوێژ علی الجمیع بقصد المصلین هەمووی بە قەزی مسلمانەکانی نیەتەکەی دێن نیەتمەیان نوێژ لەسەر کێ دەکەم مسلمانە کەچی جەنازەکان هەردووکی تێکەڵاوە. بە یەک دوفعە بە یەک نوێژیش هەر هەمووی دەتوانی بکەی دەفەرمێ وهو الافضل والمنصوص ئەوە ئەفضەڵترە تو بە یەک دوفعە بە یەک نوێژ لەسەر هەر هەمووان بەڵام بە نیەتی کردنی نوێژی جینازە لەسەر کێ؟ لەسەر مسوڵمانی بەو نیەتەی تاوەکو ئەوانی لێ بستە دەرێ. ئه منصوص دیارە وە نەسی لە مەزهەبی ئیمامی شافعیش بەسەردا هاتیە ئەو علی واحد دەشکرێ یەک بە یەک نوێژیان لەسەر بکرێ چونکە ئەمە نازانین ئەوە مسوڵمانە یان ئەوە مسوڵمانە یەک بە یەک نوێژیان لەسەر بەڵام ئەوە کە یەک لە یەکێک لەسەر دەکەی دەبی چ بکەین بەڕێزان دەفەرمێ ناویەن الصلاة علیه دەبی لە لەو نوێژە کە لەسەر ئەو جنازانە یەک دەکەن کە تێکەڵاوە دەبی چ نیەتێکمان هەبی ان کان مسلما ئەگەر هاتوو موسڵمان بی لە دوعاکەی دەڵێن اللهم اغفر له ان کان مسلما یعنی ئینێکی شەرتیە بۆ دادەنین خوایە لێی خۆش بی ئەگەر موسڵمان بی بەو شێوازە نوێژەکە کەین ئەوە ئەگەر هاتوو چ بوو یەک بە یەک نوێژمان کرد بەڵام ئەفضەلەکەش وایە بە یەک نوێژ بۆ هەر هەمووی بیتن بەڵام بەڕێزان سەیرکەن حتا لە کتوبی فقی ئەو جۆرە تێکەڵاوی لە چێ دەنێژرێ لە ناوەڕاستی قەبرستانی مسوڵمانان نا لە کتێبی فقی دەفەرموون دەچی چ دەکەی غێر جاران وەکو ئێستا نەبووە جاران قەبرستانی کافران هەبوو قەبرستانی مسوڵمانان جیاواز بووە دەفەرمێن لە مابینی هەردووکان دەنێژرێن چونکە احتیمالێک هەیە یان ئەوانە چی تێدا هەیە کافری تێدانە غێر کافر نابێت لە گوڕستانی مسلمانان بنێژرێ وەنیە لەو حالەتەی مسلمانەکانیش بڕۆکە گۆ دوور دەخینەوە بەسیە دەکەوتە مابینی هەردووکیان یانی نەک دەکەوتە ئەو لای بە کافر حساب دەکرێ نە دەکرێتە ئەو لاش دە بە خاتری کافرەکان بە موسڵمان ببتە قەبرستانی موسڵمانان. مامۆستا عومەر بەڵێ. ئەمە هەوڵدەین قەدەر توانا دەرێ الضرورات تقدر بقدرها وقاعدەی فقهیە بەپێی توانا کوو کراوە دەکەین کوو کۆ کراوە کوو ڕێک خسترا جار وا دەبین حادسە ڕوو دەدا نەفەرەکان هەموو پارچە پارچە هەموو تێکەڵاو دەبیت وەنیا دەستێک لەوێ کەوتوە سەرێک لەوێ کەوتوە لاقێک لەوێ کەوتوە ها هەوڵەدەین ئەوانەی کە پێک دەچن و عەلامەت و نیشانە هەیە لێکیان نزیک دەکەینەوە ئەوەی نازان یان منداڵ جاروا دەبینی غێر لاشەی منداڵی کچکەترە یان لاشەی ئافرەت جاروا جیاوازە یان جاروا بەڕەنگ ینی کەسەکان دەبینی هەیە پیستیان جیاوازە وەنیا هەوڵ درێ بەپێی تاقەت و تواناکرا ئەگەریش نەکرا و کاتی مزبوط نەما حتى لە شوشتن باسمان کرد بەپێی کرانەکەیە تو بۆ منە جەنازەیەک دەینی سووتایە بە کەلک شوشتن نایە ناتانی بیشۆی ئەو گوتمان چی دەکەین تێمون بۆ دەکەین ئەوەش لێرە سەیری دەکەین چی بۆ دەکرێ شوشتنی بۆ دەکرێ یان تەیموم بۆ دەکرێت جیهان کرا بە پێی توانا ئەو کاتی بڕیار ئەو کاتی دەرێ ئێستا نادرێت ئە بەڕێزان سەبارەت بە نوێژی جەنازە ئاگادار بن دەفەرمێ کە نوێژ دەکەین لەسەر جەنازەی ئایا جەنازەکە لە پێشمان دادەندرێ یان دەکرێ ئەمە لە تەنیشتی ڕاوەستین یان یان بە پێشی کەوین دەفەرمێ یشترط الا يتقدم على الجنازة الحاضرة بە مەرج گیراوە کە نوێژ لەسەر جینازە کرا ئەو جینازەی کە حاضر بی، وشەی حاضر لێرە قەیدێکە جینازەی غائیبی لێ دەستە دەرێ، ئەجێ ئێستا باسیش دەکەین چۆن لەسەری دەکرێتن. خاتونی وەکم پاس دایە ئا فلو مات بهدم ئه فلو مات بهدم ونحوه ئەگەر هاتوو هەدم ئەوەیە کە شتێکیان بەسەردا بکەی. ئەو زۆر چی بخوا جوانە پرسیارەکەی مامۆستا عومەر وەری کردم زیاد بچمە خوارد ويشترط لصحة الصلاة دروستە بۆ ئەوەی کە ئەو سەڵات یعنی سەیر کەن یەک لە مەرجەکانی دروستبوونی نوێژی جەنازە ئەوەیە تقدیم غسله دەبی جەنازەکە شورابیت ئەوە یەک لە مەرجەکانە وتكره قبل تکفینه وە مەکروهیشە پێشی چی لێ بکرێتن؟ پێشی کەفن بکرێتن بەڵام بۆ نوێژی سەحەتی نوێژەکە لەسەوەی ڕادەوەست دەبێت چ کرابیتن؟ دەبێ غوسلی لێ دەرکرابیتن جا غوسل و یان شوێنگرەوەی غوسل تەیەموم بشرائطه کە لە کتوبی فقهی باس کرا و تکرە و هەروەها مەکروهە نوێژی لەسەر بکەین پێشی چ بکرێ؟ پێشی کفن بکرێتن چونکە غێر دەرێ وەکو ئینسانێکی زیندوو وایە ئینسانی زیندوو کە نوێژ دەکات دەبی غوسل لەسەر بی؟ نابی لەسەر بێ دەرێ بە هەمان شتیش مردوو ئەوهایە نابیتن فلو مات بهدم ونحوه ئەگەر هاتوو کەسێک مرد بەڵام هۆی مردنەکەی چ بوو هەدم یعنی دیواری بەسەردا بوو خانی بەسەردا کەت بوو کەت بە ناو بیرێک بیرێکی قوڵ. وتعذر اخراجه نەدەکرا دەربێچن. چ پێ دەڵێن جاروا هەیە لا چیایەک بە کاملی دێتە خوارێ داڕمانێکی کولی هەیە وەنیە لەوانەیەوە هەر بزر بیتن دەگەر خۆڵ و شتەکەی جاروا هەیە تەقینەوەیەکی وڕا ڕوو دەداتن نازانی هەرچی لێ هاتیە یان دەبینی لەو حالەتێ دەکەوێتە ناو بیرێک ناکرێت دەربێتن بیرەکە هەندە قوڵە ناکرێت دەروێت چ دەکەین باشە بەڕێزان لەو حالەتەی وتعذر اخراجه وغسله غێرە کە دەرنەهات غسلیشی ناکرێت تەیەمومیش ناکرێتن، دەفەرموێ لم یصلی علیه نوێژی لەسەر ناکرێەوە، ئەوە نوێژی لەسەر ناکرێت لەبەر چی؟ چونکە یەک لە شەرتەکان تا باز تازە باسمان کرد نوێژ چ کاتێک لەسەری دەکرێ؟ کە غوسل دەرکرابیتن. کابرایەک جەنابەتی لەسەر بی نوێژتانی بکە ئەوە وەکو زیندووەکە وایە چۆن ئەو ناتوانێت نوێژ بکە ئەوەش نوێژی لەسەر ناکرێ. بەڵام ئاگادار بن بەڕێزان هەندێک لە متأخرینان ڕەئیەک هەیە هەندێک لە متأخرینان دەڵێن ولا وجه لترك الصلاة عليه دەڵێ وەڵا هیچ ڕێگایەک نییە تو برێ وەڵا نوێژی لەسەر ناکرێتن ئەوە زەحمەتە دەربێتن بەس خۆتان نوێژی لەسەر بکەن نوێژکردنەکە گران نییە ئەوجا والله أعلم ئەوانە دەڵێن دەکرێتن لەسەر ڕەئی ئەو زانایانەی متأخرینەکان دروستە دەکرێ و غسل هەر ناکرێ و هیچ کفن و دەفن هیچ و ڕۆی کەتە ناو بیرێکی قۆر ها هیچ دەرهاتنیشی نییە بەس نوێژی لەسەر دەکرێ و تەواو لەسەر ڕەئی ئەو زانا بەڕێزانە. ئێ مەرجی یەکەم گۆتمان صحەتی صەلات دەبی چ بی؟ پێشوەخت چی کرابی؟ غسل. مەرجی دووەم بەڕێزان ویشترط ان لا یتقدم علی الجنازە الحاضر نابی کەسێک کە نوێژی لەسەر جەنازە دەکات جەنازەکەت حاضر بی یعنی چیە؟ داندرایە نەک جەنازەی غائب. جەنازەی غائب دەزان ها؟ کە تۆ لێرە بە صلاة الغائبی لەسەری دەکەی ئەوە جیاوازە. ئەوەی دووەمیان بەڕێزان حەتا ئەگەر هاتوو ئەو شارەی کە کەسەکە لێی مردووە پشتی لە توو بیتن ئەتوو ڕووت لە قیبلەیە شارەکە لە پشتی تووە ئێ خۆ توو ڕووی خۆ نادەی جەنازەکەی پشتی خۆ دە قیبلەی کەی وەنیە؟ ڕووی خۆ دەکەیتە قیبلە و با پشتیشت لەو جەنازە غائیبەی بی دروستە ئەوە بەس ئەگەر جەنازەی حاضر بی کە لە پێشت دادەنرێتن ناکرێ مەرجە نابێ پێشی بکەوی. نابی بە پێشی بکەوێ ئەوە حتا هەندێکیان نمونە بەوە دەینەوە دەینەوە وەکو چ وایە دەرێ ئەو جەنازە وەکو ئیمام وایە دەکرێت ئینسان بە پێش ئیمامی کەوی دەڵێ بۆیە نابیتن بە پێشی بکەوێ هەروەها وە نابێ بە هەمان شتیش مەرجشە نابێ لەسەر قەبر یعنی بۆ نمونە نوێژ لەسەر نەکرم لەبیر کرایە ڕێک نەکەتیە نەبووە بە هەر وەسیلەیەک دەچین وغیر نوێژی لەسەر دەکرێتن. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو جاریەی کە خزمەتی مزگەوتی دەکرد دوایی وەفاتی کرد گوتی ئەوە بۆ دیار نییە؟ گوتم وەڵا پێغەمبەر خوا چت پێ برین حەزمان نەکرد ئاگادارت کەینەوە کەوا مردووە و نوێژی لەسەر بکەی. گوتی چۆن دەبی دەبایە خەبەرم بدەنێ. بڕۆن لە کێ دەرە جەنازەکەی؟ چوون جەنازەکەیان لۆی تۆ پێغەمبەر لەسەر قەبری. نوێژی جەنازەی لەسەر کرد. جا لێرە ئەوە ئیستدلال بۆ حەدیسە دەکرێت لێرەش دەرێ بە هەمان شت کە تۆ دەچێ سەر قەبرەکەی ناوی بالعکس قەبرەکە لە پشتە تو بی ئەتوو لە پێشی ڕاوەستی ئەوە نابی ئاگادار بن باشە على المذهب فيهما لەسەر مذهب ئیمامی شافعی لە هەردووکیان هەم جەنازەی حاضر کە لە پێشتا هەم لە قەبرەکەش نابی بە پێشی بکەوی دەبی لە هەردوو حالەت چ بیەوە لە پێشت بیتن ها ڕوو دەدەیتە قیبلەی لە چێن دەرما بەسە نا زەنازی مزگەوت نا سەر قەبر چ سەر قەبرەکەی تو ڕادەوەستی قەبر هەروی بەخۆی قەبر وا دادەدرێت تەبیعەت وایە ئیتیجاهی ئەو هەیە ڕۆ قیبلەیە هەنێ بزەبت لە پشتەوی ڕادەوەسی و ڕوو دەکەوتە قیبلەی ئەوها وتجوز الصلاة عليه في المسجد احتمال قسە بکرێ برێ چۆن بەڕێزان حتا لە مزگەوتیش ئێستا لە مەزهەبی ئەبو حەنیفە نوێژی جینازە لە مزگەوت ناکرێ ئەوان ئیلا لە حەوشەکەی دەکەن حەوشی مزگەوت هەتا من سارێک لە بەغدا مزگەوتی ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێبی و زۆربەی حالەتەکان چۆن هەر لە دەرە لە دەرەوەی حەوشەکەی نییە لەوێ نوێژ جینازە دەکەن قەت جەنازەی نابن ناو مزگەوت لە مەزهەبی شافعی دروستە دروستە لە مزگەوتیش بەڵام بە مەرجێک إن لم يخش تلويثه نابی مزگەوتی پیس بکە دەبینی خینی لێ دێتە خوارێ ئەوە نابیت چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو فەرموودەی دەرێ صلی فیه علی سهل و سهیل پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژی لەسەر سهل و سهیل ابنەی بەیضا دیارە کابرایەک هەبوو ناوی بەیضا بوو دوو کوڕی هەبوون سهل و سهیل پێغەمبەری خوا لە مزگەوت نوێژی لەسەر کردیان بۆیە ئەوە دەکەنە بەڵگە کە ئیمامی موسلیم گێڕایتەوە دەڵێن دروستە حتا لێرە دەفەرموێ یعنی ئەفضلین شوێن باشترین شوێن مزگەوتە کە ئینسان لە مزگەوت نوێژی لەسەر بکە بەڵام ئەگەر ترسی پیسبوونی مزگەوتی هەیە نەخێر ئەو نابی داخلی مزگەوت بکرێتن دەبی لە حەوشەی لە دەرەوە لە هەر جێیەک بی چونکە نوێژی جەنازە لەسەری دەکرێ. سەفەکان چۆن دەبەسترێ بەڕێزان؟ ویسن جعل دەفەرمێ صفوفهم ثلاثە فاکثر دەکرێتە سێ سەف و زیاتریش. جا لە حالەتێک لە کتب فقه ئیشارە پێکرا دەڵێ گەر هاتوو بە ئیمام و هەفت کەس بوون. مامومەکان چەند بوون؟ شەش کەس بوون. دەرێ با چ بکا؟ ئەجە لێرە حەتا ئەگە بە ئیمامەوە شەش کەس بن، ئیمام کەسێک لە پێش ئیمامی ڕادەوەستی، دوو کەس لە دوای ئەوان، دوو کەس بوونە چەند سەف؟ سێ سەف. ئەگەر شەش کەسیش بن. ويسن جعل صفوف یعنی سوننەت وایە بیکەیتە سێ بەش. جا ئێستا کە نوێژ دەکرێت زۆر جار دەرێن کاکە ڕەجائەن یەک سڕەی ڕاست و ڕاست مەگرنە تا ئەو سەری، هەوڵ بدەن چی لێ بکەن؟ بیکەنە سێ سەف. ئەوەش بە بەڵگەی من صلی علیه ثلاثة صفوف فقد وجبت پێغەمبەر صلی اللە دەفەرموێ هەر کەسێک سێ سەف نوێژی لێ بکا وجبت یعنی حصلت له المغفرە لێخۆشبوونی خوای بۆ هەیە. لە ڕیوایەکی تر ئیمامی مسلم دەفەرموێ ما من مسلم يصلى عليه أمة من الناس يبلغون مئة كلهم يشفعون فيه إلا شفعوا فيه دەفەرموێ ئەگەر کۆمەڵێک لە خەڵک ژمارەیان بگاتە 100 کەس نوێژ لەسەر کەسێک بکەن ئیلا ئەو نوێژە دەبێتە شەفاعەت کار کە خوای گەورە لەو کەسەی خۆش بیتن. جا بۆیە گرنگە یعنی خەڵکانێکی زۆر بەشداری بکەن لەسەر چی؟ لەسەر جەنازەی. وإذا صلى إذا صلي عليه ئەگەر هاتوو نوێژی لەسەر کرا فحضر من کەسێک یانی ئەو باسی ئەوە دەکاتن نوێژ دەکرێت جار وایە جەماعەتێک دێن بەشداری دەکەن ئەو جارێک هەندێک کە دێن ئەوانە نوێژیان نەکردیان ئایا دەکرێت ئەوانی دوم جەماعەتی دوم بکەن یان بە تەنیا نوێژی بکەن؟ ولو صلي عليه ئەگەر نوێژی لەسەر کرا بە مبني للمجهول فحضر من لم يصلي کەسێک هات نوێژی لەسەر نەکردبوو صلى ئەویش نوێژی لەسەر دەکا. ئەویش بە هەمان شت نوێژی لەسەر دەکا. بە بەڵگەی چی؟ پێغەمبەر صلی اللە علیە و سلم چوو نوێژی لەسەر ئەو ئافرەتەی کرد وەنیا؟ غیر ئەو ئافرەتە کەنیش دەست نوێژی لەسەر کرایە وەنیا؟ چونکە دایمە چونە سەر قەبر وایە ئەسڵ وایە نوێژی لەسەر کرابی، بۆیە پێغەمبەر صلی اللە علیە و سلم نوێژی لەسەر کردەوە. ئە بەرام ئەدیا کەسێک نوێژی کردبوو دەفەرمێ ومن صلى لا يعيد ئیعادە ناکاتەوە، چونکە لە نوێژەکانی تر ئیعادە هەیە. کابرایەک نوێژی جەماعەتی کرد جەماعەتی دەتانی دەگە دووەمیش دابەستیت یەکەمیان بە فەریضە بۆ دای دووەمی بە سوننەت بەسێ، بەڵام لە نوێژی جینازە سوننەتی نییە، ئاگادار بن ئەوە ناکرێتن على الصحيح لەسەر ڕەئی صحيحة ولا تؤخر هذا باسی حالەتێک دەکات دەفەرمێ لزيادة المصلين هەندێ جارێ جەنازە تاخیرەکەن تێن با خەڵک زیادی ئیمامی نەوەوی لێر دەفەرمێ ولا تؤخر لزيادة المصلين دەفەرمێ تاخیر ناکرێت دا ڕاوەسن کاکە با خەڵک زیاتر بێ ها بەس واللە اعلم ئەوە زیاتر تاخیرە واز لە حالەتێک دەکا ئێستا ئیمامی سەرکەشی و غێری وی دەڵێ ئەگەر هاتوو کەسانێک بزانێ بگاتە 40 کەس نزیکن لەو دەوروبەرەی ڕابوەستین دەرێ دەکرێ دەکرێ ڕابوەستین سەبرەکی بگرین چونکە ابن ئیمامی مسلم لە عبدالله کوڕی عباس دەجێت دەفەرمێ أنه يؤخر الصلاة لأربعين غير فعلی صحابە بەڕێزی خۆ بەلاش نەیکرد یان تأخیری کردی بۆی ژمارەی نوێژخوێنەکان ببنە چەند؟ 40 کەس. یعنی دەکرێ والله اعلم، بەڵام لە بۆ چێ چەند شتێک هەیە بۆ منە ئەو جەنازە دنیا زۆر گەرم نەبی لەبەر ڕۆژێ نەبیتن خوا نەخواستە جەنازەیە زیاتر هەر بستی احتمالی تەقینی هەیە وەنیا ئێوە هەی بە یەک جاری بێتام دەبی و خەڵک بێ بێزی خۆی لێ دەکات و ئەو جارەی ئەگەر جەوەکە جەوێکی تەبیعی بوو، شوێنەکە سارد و فێنک و خۆش بوو وەنیا کەسەکانی چاوەڕێی نزیکن بگەنە جێ، ئەوە دەکرێ واللە اعلم لەسەر ڕەئی ئەو زانا بەڕێزانە. کەسێ خۆی کوشت ئایا نوێژی لەسەر دەکەین، دەیشۆین، کەفنی دەکەین یان نا؟ دەفەرمێ وقاتل نفسه كغيره في الغسل والصلاة کەسێ خۆی کوشتبوو وەکو غەیری خۆی وایە لە حوکمەکەی، غوسل دەکرێ، کەفن دەکرێ، نوێژیشی لەسەر دەکرێت لە قەبرستانی موسڵمانانیش دەنێژرێتن. پێغەمبەری خوا دەفەرمێ، الصلاة واجبة علی کل مسلم برا کان او فاجرا وان عمل کبائر، با کەبیرەشی قتل نفس کەبیرە خۆ شیرک نییە، خۆ پێ کافر نابی کابرا. دەفەرمی نوێژی لێ دەکرێت وەکو ئەوانی تر. ئەدی باسی سەر حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیه و سلم نوێژی لەسەر نەکردە یان لەسەر قەرداری نەکردە، دێن ئەوە لەبۆ زەجرە خەڵک تاوەکو ئەو فعلە نەکات. بەڵام ڕێی بە سەحابەی دایە نوێژی لەسەر بکەن ئەیوە نییە پێغەمبەر صلی الله شتێکی ناحەرام ناڕێن بە سەحابەی نادان گۆ بیکەن لە بات. ولو نوى الإمام صلاة الغائب والمأموم صلاة الحاضر أو العكس جائز. دەبینی نوێژێک لە نوێژەکە ئیمام نیەتی غایبی هینا و دیارە جەنازەکە لەوێ نەبووە معقول نییە ئیمام لە پێشی بی نیەتی غایب بینی وەنیا ئیمام زیاتر وایە لە پێشەوە ئاگای لێیە بەس دەرێ والمأموم صلاة الحاضر ئەغلەبیش یعنی جاریش وا هەیە مەئموم دەبینی غەڵەت دەکا ئەو نیەتی سەڵاتی سەینی حاضر کە ئەنەما جەنازەکە لەوێ ئەو عەکەسە ئەگەر بۆ پێچەوانەش ها دەرێ جائزە دروستە هەردوو حالەت دروستە چونکە دەرێ اختلافی نیەتیان لا تضر زەرر ناگەیەنێت وەکو وایە کەسێک نوێژی نیوەڕۆ لە دوای نوێژی عەسرێ بکا. وانیە؟ ئەوە بە شێوازێک دەبێ. ئە چەند مەسئەلە سەبارەت بە بە دەفنی مەیت بەڕێزان. دەفەرمێ والدفن في المقبرة أفضل ويكره المبيت بها. ئەفضل وایە کە مردوو لە چێ بنێژرێتن؟ لە مەقبەرە. مەقبەرە و دیارە یعنی ئیسمی مەکانە، شوێنێکەوە قەبری خەڵکی عەوامی تێدا، هەموو عەموانە لەوێ دەینێژن، ئەوە ئەسڵتر وایە لەوێ بنێژرێتن. لەبەرئەوەی خەڵک دائیمەن کە دەچنە سەر قەبرستانی زۆربەی خەڵک ڕوو لە قەبرستانەکان دەکات نەک لە گۆڕە فەردەکان، وەنیە؟ گۆڕستانە قەرەباڵغەکان زیاتر دوعایان بۆ دەکرێتن، قرائەیان بۆ دەخیندرێ، هەدیەیان بۆ دەکرێت، زۆر شت هەیە و بەری دەکەوی لەو حالەتی. بەس ئەگەر بە تەنێ بی فەقری لایەکی لەو هەموو شتەی بێ بەش دەبیت. بۆیە ئەفضل وایە لەوێ بیتن. ولأنه صلی الله علیه و سلم كان يدفن أهله وأصحابه بالبقيع. پێغەمبەر صلی الله علیه و سلم هەموو کەس و کاری خۆی لە چێ نێشت؟ هەمووی لە بەقیع نێشت. ئەدی باشە بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم لە بەقیع نەنێژرا؟ وەنیا ئەوەش پرسیارە ها؟ دەڵێن کاکە لەبەر ئەوەی پێغەمبەران هەر هەمیان لە چێ وەفاتیان کرد؟ لەوێ دەنێژرن. یعنی ئەوان ئیستثناءن، جیاوازن. نمونە بۆ شەهیدیش هاتیە، دەڵێن شەهیدیش وایە. ها ئەوە ڕێی پێدرا داوایان کردبوو لەسەر داوای خۆیان ڕێیان پێدرا کوبری ئیسنایەکیان بۆ کردێ بەس لێرەش دەفەرمێ ئەفضل نارێ واجب نارێ حەرام ئەگە بە تەنێ بی یعنی ئاگادار بن ئەفضل یعنی باشتر وایە ئەو هابیت. وەڵاهی لێرە باس دەکات دەرێ دەکرێت ڕابوەستی کەسەکە دەگاتێ بەس باسی مودەکە نەکرایە چەند ڕابوەستن چەند ڕاست چونکە ما غێرەوە دەکا ڕاوەستان مخالفی ئەو حەدیسەی پێغەمبەر کە فەرمی خێرا بەڕی کەن وەنیا تە مخالفەی ئەو حەدیسەی جا ئەسڵ وایە ڕانەگیری ئەگەر هەر ڕاگیرا دەبێ قەولێکی بزانین لەزیەکی بۆ بینین و بزانین چەند ڕێی پێدرای ئەوە دوانێ بە حالەت و شوێن تازە باسمان کرد زەوی سارد و گەرم و دووری و نزیکی و هاتن و ها ئەوە لەوانەیە ئێستا سیارەی ئێستا ماشەڵڵا هەیە وەڵا ئێستا تەیارەیە کابرا لە خارجیش حەزی لێ بیتن بە 2 سەعات دەگاتە جێ وەنیە؟ ئێ. نوێژنەکەر حالەتێکی جیاوازە. نوێژنەکەر لە کتوبی فقهی شافعیش حتی نەشوشتیان نەکفنیان کردیا ئەوە دەڵێ ها بەس وەکو فعل شتێکی ترە. سبحان الله بڕۆ سەیر دەکەیت لە هیچ تاریخ نعم نەماندیتە. وەڵاهی ئەم گوێم لە کەسێک بووە لە گوندێک لە گوندەکانی دەوروبەری هەولێرێ کەسێکەوە وەفاتی کردێ نوێژی نەکردیا نەشوشتیتیان نەنوێژیان لەسەر کردیان نە لە قەبرستانی چونە لە چێن دەرێ خێر لە خۆی چۆ لە قەبرستانی منداران نەشارتەوە شتێ هەڕووی دایە بەس کەمە حالەتانە هەیە یعنی بەخۆی بەپێی فقه ئەوەی کە باس دەکرێ ئەوە دیارە ناکرێ بەڵام ئایا کرا نەکرا ئەو شتێکی ترە واقع کە کرا نەکرا شتێکی ترە. ئه ئەوە گوتمان ئەسڵ وایە لە چێن دەربیتن؟ لە مەقبەرەی، چونکە پێغەمبەر سەلام خۆی و خۆی نا خزم و کەسەکانی هەمووی لە بەقیع ناشتوونە. ئه دائما لە مەقبەرەش دەرێ سوننەتە الدفن فی افضل دائما باشترین مەقبەرە لە شار چ باشە لەوێ خەڵک بینێژی باشترە یعنی دائما ئەم مەقبەرانەی مەشهورن بە چ پیاوی صالحی تێدایە. پیاوی صالح دائیمەن لە چ مەقبەرەیەک بی خێر و بەرەکەتی وی دەگەڕێتەوە بۆ وانیش. لەوانەیە پرسیار بکرێت باشە چۆن ئەمە لە سوڕەی کەهف خوای گەورە لەبەر خاتری وکان ابوهما صالحا کە مردویش بوو پێغەمبەرێکی اولو العزم پیاو چاکێکیشی نارد تووشی ئەو هەموو ناخۆشیەش بوون ها چوو چی کرد دیوارەکەی چ لێ کرد پێی چاک کردنەوە لەبەر خاتری کێ ئەو پیاو صالحی. جا پیاوی صالح کە خوای گەورە پلەو پایەیان بەرزە. ئه ویکره المبیت فیها بەڵام ئەگەر ئینسان بە تەنیا بوو شەوێ با لەسەر قەبرستان نەمێنێتەوە بە تەنیایی چونکە قەبرستان تەبیعەتی وایە ڕەگ بۆنی ترس و شتوای لێ دەکرێ خەڵک لێی دەترسێتن بەڵام بەپێی عیبارەتەکەی دەفەرمی ئەگەر بە جەماعەت بوون مەکروه نییە چونکە ئینسان ئەگەر جەماعەت بوو ترس نابی وەنیە؟ برادەرێک جارێک دەگێڕاوە دەگۆ لەو شەڕە نەگریسەی براکوژی لە شوێنێک بووین دەگۆ خەلفیمان قەبرستان بوو ئەمامیشمان جەبهە بوو دەگۆ قەناعەت کەن ئەمامیەکەمان پێ خۆشتر بوو نەوە خەلفیەکە بگەڕێمە قەبرستانەکە دەگۆ هەندە بەترس بوو. ئەوەش سبحان الله شتێکە بۆ ئینسان دروست کراوە گەر نا خۆ مەیت مەیتە تازە ڕۆیی تازە چی بۆ چی پێ ناکرێتن. بەس ئەو ئینسانە جاروەها نەفسیەتێکی بۆ دروست دەبێت ترس لەکنە خۆی دروست دەکات و لێی دەترسێتن ئەگەنا زۆر تەبیعیە بەڵام لێرە دەرێ مەکروهە کە لەبەر چێ نەوەک ئینسانە تووشی ئەو حالەتە بێ شتێک ببینی یان شتێک ببینی جاروەها کەسێکی ئەتیادی بەوێ دادەڕێ وەڵا نەفەرێکم دیت کاکە کەسێکە ماڵی داخۆ لەوێ ڕێی لەوێیە جا شتێ دروست دەکات دروست. ئەمن باوکی ڕەحمەتی خۆم بەخۆم گوێ لێ بوو دەگۆ زۆر جار ئەگەر لەبەر حەیوان لە چیا مابێ دەگۆ لەسەر قەبرستانی نووستم دەگۆ پێم ئەمینتر و خۆشتر بوو. دەگو پێم خۆشتر بوو. ئێ ويندب ستر القبر بەڕێزان سوننەتە وایە ستر القبر بثوب ئەوە کە سەدرێ ستر القبر مەبەستی ئیدخالەکەی یانی لەو کاتێک کە مردی شۆڕ دەکرێتەوە بۆ قەبر چی لێ بکرێتن بە جلێک سەتر بکرێتن بشاردێتەوە وإن كان الميت ئەگەر هاتوو مەیتەکە پیاویش بیتن ئەگەر پیاویش بیتن لەبەر ئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم سەتری قەبری سەعدی کوڕی معاذ کردووە. چونکە ئیحتیمال هەیە دەرێ بەدەر بکەوی جار وەها ئەی ڕووتە ئینسان بەدەر کەوی لاشەی بەدەر دەکەوێ وە هەروەها سوننەتیشە لە کاتی شۆڕکردنەوەی بۆ قەبر برێ بسم الله وعلى ملة رسول الله صلى الله عليه وسلم یان وعلى سنة رسول الله ئەوەش هەیە لە جیاتی ملەی سوننەش هەیە وە لەو حالەتە ئینسان دەتوانێ دوعاشی بۆ بکاتن ئێ ولا دەفەرمێ ولا يفرش تحته شيء ولا مخدە، هەروەها هیچی لە ژێر ڕانایەخسترێت، دۆشەک و مۆشەک نییە لە بنی. و هەروەها مخدە یانی ئەوەی لە بن خەت دادەنرێتن کەوا ڕوومەتی لەسەر دادەنرێت هیچ شتێک دانادرێتن، ئەوە مخدە زیاتر بە بالیف دەگوترێ، ئەگەر نا بە بیرتان بێ گوتمان دەکرێ بەردێک دەتنێ خۆڵ لە ژێر سەری دابندرێتن، ئەوە ڕێ پێدرابوو. ویکره دفنه فی تابوت، لە تابووتا مەکڕووهە بەڕێزان جەنازە بنێژرێتن. الا فی ارض ندیە، لە زەوییەکی شێی، شێی هەبی، ئاوی هەبیتن. ئیلا لەو حالەتەی ئەو ڕیخوا خۆڵەکەی نەرمە، زۆر نەرمە. لەو دوو حاڵەتەی دەکرێتن، دەکرێتن ئەگەر هاتوو لە ناو تابووتیش بی. و نموونەی تریشیان باس کردووە، دەڵێن دەکرێتن ئینسان لە حالەتێک گەتوو دەبینی سووتایە و ناتانی هەر بگیرێتن، جەنازەکەی وایە، لەو حالەتانە دەرێ دەکرێت. یان دەبینی بۆنێکی وای لێ دێ کەس ناتانی هەر بەلایدا بڕواتن. هەندێ حالەت هەیە وەکوو زەروورەت هاوە. ڕێی پێدرایە. ویجوز الدفن لیلا، دەکرێ بە شەو بنێژرێتن. عائشەی دایکی ئیمانداران، فاتیمەی کچی پێغەمبەر صلی اللە علیە وسلم، خلفاء الراشدین ما عدا علیە، بێجگە لە عەلی کوڕی ئەبی تالیب، دەرێ دفنوا لیلا، بە شەو نێژراون. و پێغەمبەر صلی اللە علیە وسلم یش بە شەویش دیارە ئەویش جەنازەی بە هەمان شت ناشتیە. بەڵام دەفەرمێ وکذا یجوز وقت کراهة الصلاة، وەختی کەڕاهەی سەڵات باسمان کردیە، خۆرهەڵات، خۆرئاوا، دەگەر چی؟ استواء، بەڵام دوو کاتەکەی خۆر هەڵدێ تاوەکو چ پێ دەلێن فەجر تاوەکو ڕۆژ هەر دێتنە وەختی کەڕاهەیە لەبۆ کەسێک کە نوێژی کردیە ناتوانێ سوننەت و شتی وا بکاتن لە دوای نوێژی عەسریش تاوەکو مەغریب ئەو دوو وەختە کێشەی نیە چونکە ئەو دوو وەختە هەموو عەمەلێکی تێ دەکرێ وەنیە چونکە سەبەبی هەیە لەو سێ وەختەی تر کە باس دەکەین طلوع الفجر طلوع الشمس غروب الشمس دەگە استواء لەو سێ حالەتەی جائزە لەو سێ حالەتەش وەختی کەڕاهەش یعنی حتی کەڕاهەی سەڵاتە ئینسان دەکرێت نوێژی چ بدرێت جەنازەکە بنیژرێتن ما لم یتحره بەڵام دەرێ بە قەستی نەگەڕێ دەوە خۆر هەر دێ دەی باسین بینێژین ئەوە خۆر ئاوا بوو دەی دەبا بینێژین ئەو شەی نەکات بە قەست لە دوو ئەو دوو حالەتە نەگەڕێتن بە قەست وغیرهما غیری ئەوانەش یعنی کە شەوەکە و و وەختی کەڕاهەکان ئەفضال بەڵام ئەگەر ڕۆژ بی باشترە غەیری ئەو سێ وەختێک کە تازە باسمان کرد غەیری شەو ئەوی تکە ئەفضلترە یعنی بە ڕۆژ بنێژرێتن ئەفضلترە لە شەو باشترە. ئایا قەبرەکەی دەتوانین جێز بگرێ هەر شتێک بێت دەفەرمێ یکره تجسیس القبر تجسیس تجسیس لە جەسی هاتێ جەس یعنی کوردای جێس بن یا جێ وەکو جێ ئەوەی سپی لێ بدرێتن خۆرەکەی جوان لە بۆ بگرێتن مارزی بەسەر دابدرێ ئەوە مەکروها والبناء دروستکردنی بنایەک غرفەیەکە قوبەیەکە هەر شتێکە هەر هەمووی ئەوانە بەڕێزان مەکروهە لەسەری بکرێتن ئه والکتابة علیه مەکروهە شتی لەسەر بنووسرێ. ئەوسا ئێستا دێنە سەرەوە یا دەکرێت ناوی مردی لەسەر جەنا لەسەر تاوتی ئەوەکەی چ پێ دەڵێن چێلەکان نووسێ یان ئەوە دێن باس دەکەین باشە ئه ئەو بە حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم هاتووە. ئیمامی سوبکی ڕەحمەتی خوای لێ فينبغي عدم الكراهية إذا كان قدر الحاجة للإعلام ئەگەر بۆ پێویستی بوو بیناسیەوە دەرێ دروستە لە بۆ ناو ناوی لەسەر بنووسی. ناوی کەسەکە بۆ ئەوی قەبرە چیە بزر نەبیتن دواتر دینە سەر حدیثی پێغەمبەر سەلام لە بۆ عوثمانی کوڕی مەظعون چی کردیە دەفەرمی ولو بنی فی مقبرة مسبلة هدم ئەگەر هاتوو بینا کرا لەسەر مەقبەرەیەک یعنی مەقبەرەکە مسبلە مەقبەرەکی عام بوو هەموو خەڵک بوو کە بە بەلاش کەس پارەی ناداوە کەسێک هەستا چوو بینایە قوبەیەک شتێکی لەسەر کرد هدیمە ئەو چ لێ دەکرێتن تێک دەندرێت دەڕوخێندرێتن ناهێندرێتن. ئینجا ویندب ان یرش القبر بماء لە کاتی نێشتن کە نێشتمان و خۆرمان تاو بەسەردا کرد سونەتە خۆر بەسەر ئاو بەسەر چ داکەین بڕشێنین خۆرەکەی سەر پشتەکەی لەبەرئەوەی تاوەکو توند بیتن ئەو لێرە باسی حەردەکە زیاتر لە مەنتیقەی سەحرا زیاتر کاریگەری زیاترە چونکە لەوێ ڕەملە کە ڕشێندرا زیاتر دەبێتە قوڕ و یەتر دەگریتن لای خۆمان الحمدلله ماشاءالله قوڕەکان زۆر خۆرەکان توندووە لەوانەیە هەندێک پێویستی پێ نەبێ ها بەس دەکرێتن لێرەش هەتا دەکرێتن ئینسان ڕەشی بکات چونکە پێغەمبەر سەلام بە فعلی چ بێن قەبری سەعدی وای کردیان سەعدی کوڕی معاذ پێغەمبەر صلی الله علیه و سلم وانی وای بۆ کردیان. لە قەبری عوثمانی کوڕی مەظعونیش بە هەمان شت هاتووە، پێغەمبەر سەلام وای کردیە. ویوضع علیه حصی، حصی دەرێ بالمد والمحدب هەردووکی هاتیە، هوردە بەرد دەگرێ، هوردە بەردی یعنی سوننەتە هوردە بەردی لەسەر دابندرێت، لەسەر قەبرەکەی دابندرێت. دیارە پێغەمبەر سەلام لە بۆ قەبری کوڕەکەی خۆی ئیبراهیم وای کردووە کە حەدیثێکی مرسلە. وە هەروەها وأن يوضع عند رأسه حجر أو خشبة، ئەوە باسی چ دەکاتن؟ چێل دەکا دەرێ سوننەتیشە بە هەمان شت لە لای ڕەسەری جا چ بەرد چ دار دەکرێ هەردووک بیتن. ئیمامی ماوەردی کە فەقیهێکی شافعیە دەفەرموێ موستەحەبە لای پێشی دابندرێ، هەروەکو ئێستا ئی خۆمان لە هەردوو سەر وەنیە، ئەوەی لێرە کە باس کرد زیاتر لای سەریە، دەرێ لە کرێ لای پێشی دابندرێتن. چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم کە عوثمانی کوڕی مەظعون کە برای بوو لە شیری و یەکەم کەسیشە کە لە مهاجیران کە ساڵی سێیەمی هیجری لە بەقیع لە مەدینە وەفاتی کرد، یەکەم کەس کە لەوێ نێژرا لە بەقیع عوثمانی کوڕی مەظعونە بوو. پێغەمبەر صلی الله علیه و سلم گوت دەمەوێت قەبری برایەکەی خۆم لە شیری بیناسمەوە، یانی دیار بکرێتن شتێکی هەبی کەوا بیناسمەوە، بەردێک دیارە ئەو کاتی دانرایە. و جمع الاقارب فی موضع، و هەروەها سوننەتیشە خزمەکان هەموو لە یەک مەقبەرە لەکن یەک بن، یانی دەکرێتن باب و کوڕ و خێزان و ها خوشک و ئەوانە هەموو دەکرێت لە یەک شوێنی بن، ئەوە دروستە. لەبەرئەوەی هۆکارەکە چیە؟ کەسان کە زیارەتیان دەکاتن هەموو لە کن یەکە لەگەڵ یەک زیارەتی هەر هەمووان بکا. زیارەتی قبور بەڕێزان، و زیارة القبور للرجال، دیارە زیارەتی سەردانی کردنی قەبرەکان قبوری موسڵمان ئاگادار بن لە بۆ ڕووی چەند ئەوە بالاجماع کە جائزە و نەهی لێ نەکراوە ئەوەش کە بدایەتی كنت نهیتکم عن زیارة القبور فزوروها ئەوە لە سەرەتا بدایەت بوو بۆی خەڵک تووشی شرک و شتانە نەبین پێغەمبەر سەلام هەوا هەردوو لای مەنع کردووە هەم ژن و هەم پیاو بەڵام دواتر ڕێی پێدان گۆتی بڕۆن بیکەن و بەخۆشی پێغەمبەر سەلام سەردانی بەقیعی کردووە سەلامی لێ کردوون و و زیارەتی کردووە ئەوە کەوا هاتووە بەڵام دەرێ اما القبور الکفار فزیارتها مباحە حتا گەر بچێ دەرێ مباحە، مباحە یعنی سوننەت نییە، دەرێ حەرامیش نییە، مباحە ئینسان بچی سەردانیان بکا، بچی برێ کاکە ها واتوو مردی بەبێ ئیمان ها، ئینسان عیبرەت لێ وەربگرێ، ئەوە ژیان هەمووی عیبرەتە ها. هەرچەندە ماوەردی لێرە دەرێ جەزم دەکا دەرێ حەرامە نای بچێ مەقبەرەی کافران. وتکره للنساء، بەڵام بۆ ئافرەتان چییە؟ مەکروهە، چونکە ئافرەت بەخۆ تەبیعەتە بڕەک سەبری ئارامی کەمە ها، احتمالی گریان و هەرا و هوریا و شتان هەیە. بۆیە بۆ ئافرەتی مەکروهە. قیلێکمان دەرێ تحرم حەرامە بۆی، قیلێکمان هەیە دەرێ مباحە دروستە. ویسلم الزائر ویقرأ، چونکە پێغەمبەر سەلام عایشە دایکی مەدار گوتی پێغەمبەری خوا ئەگەر چوومە سەر قەبرستان چ بنم؟ پێ فەرمی کرد چۆن سەلامیان لێ بکە وانیە؟ ئێ دیارە جائزە. ویقرأ هەروەها قراءەش لەوێ ئەوندی پیگرە لە قورئان دەخوێنیت و سوننەتە دیارە لەوەی کە لە کتوبی فقهی باس کرایە لێرە باسی ئەدیلەی ئایا قورئان دەخوێندرێ ناخوێندرێ لێرە باس ناکات لە کتابی وەسایە لەوێ باس دەکەین. ئەوجا نازانم دەتە قسمەت ناتە قسمەت دەبێ پێ ڕادەگەیەن نا ئەوە نازانم واللە اعلم. ویدعو ئینسان دائیمەنش سوننەت وایە لەوێ دوعای بکا بۆ مردەکە کەوا خوای گەورە لێ خۆش بێ. ویحرم نقل المیت الی بلد آخر ئاگادار بە نەقلی مەیت کەسێک لە شوێنێک مرد حەرامە لێرە لە بۆ چێ دەر بیگۆزینەوە لە بۆ شارێکی تر ئەوە حەرامە بەڵام ئاگادار بن دەرێ والمعتبر فی القرب مسافة لا يتغير فيها لە کتوبی فقهی باس دەکەن دەرێ معتبر قوربەکە وەکو چ وایە ئەو مردیە نەگۆڕدرێ هەتا دەبیتەوێ. یانی گەر ما نەبی ئەوە نەبی تێک نەچیتن ئەگەر زانیمان تێک ناچی یان وەسائلی نەقل هەیە بە ڕادە شتێکی وایە لە شێوانە والله اعلم ڕێی پێ درا وقیل قیلێک ما دەرێ یکره مەکروهە حەرام نییە چونکە بەڵگەیەمان نییە کە حەرامە بەڵگە چی ئەوە نییە کە دەرێ حەرامە دەبی بەڵگەت هەبێ إلا أن يكون بقرب مكة أو المدينة أو بيت المقدس نص عليه إلا ئەگەر هاتوو نزیکەکە یعنی نەقلکردنەکە لە بۆ مەکە مەدینە بەیت المقدس وەسی حالەتی دروست. ئەوە ئیستثناء ئاگادار بن باشە ئێ ونبشه ئایا ئەمە دەتوانین کەسێک ئەگەر نێشتمان دواتر ناو قبری دەری بینین چمان نەما دەمانێت تەواوی کەین کتابی جەنائیز ئایا نەبشی دەتوانین کە دەفنمان کرد بوو هەڵی بینەوە دەفەرمێ ونبشه بعد دفنه پاش ئەوەی کە دەفنمان کرد بوو دەتوانین دەری بینین بەس چی ئەوە دیارە ئەو کەسانە دەرێ قبل البیلا یعنی پێشی تێکچوون ئەهلی خبرە دائیمەن دەزانن ئایا جەنازە چەند ڕۆژە نێژرا تێک چووە تێک نەچووە ها دەرێ پێش ئەوەی تێکچی دەکرێ بیهینێت دەرەوە للنقل بۆ نەقل کردن وغیره لە بۆ غەیریش یعنی بۆ صەڵات و تەکفین ئه بەڵام للنقل وغیره ئه بۆ نەقل ئەوە دەکرێت دەربین بەس وغیره دەفەرمی حەرام غەیری لە بۆ نوێژ لەسەر کردن و تەکفین کردن ئەوە نە چونکە تو نوێژەکە دەتانی لەسەری بکەی ئەدی کەفنەکە کەفنەکەی لەوێ سەتری عەوڕەی بکەی ئەوە بە خۆرەکەی تازە سەتر بۆ ڕۆی پێویست ناکە حەرامە لەو کاتی دەرێ بینن چونکە دەبێتە هەتک الا لضرورە مەگەر لە بۆ ضرورەتەک دەرێ بان دفن بلا غسل دەفن کرا بەس غوسلی نەکرا و یان تەیەمومی بۆ نەکرا لەو حالەتەی دەڵێ دەکرێتن. ها لە چی؟ ئاخر ئەوەکە وایە هەردووچی قسەکەت جەناب تەواوە نەبشەکە دەرهینانەکەی هەم دەرهینانەکە چ لە بۆ نەقل بیتن چ لە بۆ غەیری ویش کە مەسەلەی سەڵات و تەکفینەکەی هەردووچی هەر حەرامە مەگەر لە بۆ زەرور زەرورەتەکەش کەفن شاردرایتەوە بەڵام غوسلی لێ دەرنەکرایە ئەوە لەو حالەتەی ضرورەتەوە ڕێی پێدرایە یان دەفن کرایە لە ئەرضێک یان لە ثەوبێک لە ناو جلکێک بە کفنێک کرایە مەغزوبەینی غەسب کرایە ملکی خەڵک بووە کابرا دەرێ من دەمهەوێتەوە دەرێ گەر گەردەنی ئازا کرد و لێ خۆش بوو نا بەس گوتی دەمەوێتەوە دەرچکە خاوەن مافە دەبی مافەکەی بۆ بگەڕێتەوە ئێمە گەر کەسێکی هەبی برێ کاکە وەرە چت دەوێ من دەدەمە وەنیا پارە هەر شتێکت دەدەوێ من لەوەم بەیتە دەربێتن جارێکی تر ئەو وقع فيه مال یان لە کاتی نێشتن خاتمێکە سەعاتێکە پارەیە زێڕە شتێکە کەتە ناو قەبر دیارە بە هەمان شت وقع فيه کەتە ناو قەبر مال خاتمێکە لێرە واجبە نەبش بکەین دەربینەوە وإن تغير الميت دەری ئەگەر مەیتەکەش تێک چووبیتن لەبەر ئەوەی ئیضاعەی مالە مال چیە بە فیڕۆ دانا. ئه بەڵام لێرە لە موهەذەبا ئیمامی نەوەوی دەفەرمێ ئەگەر مالیکەکە خاوەنەکەی داوای کرد گوتی من دەمهەوێتەوە ئەو دفن لغیر القبلة شاردرابوو بەڵام ڕووی لە چێن دەرنەبوو ڕووی لە قیبلە نەبوو بە هەمان شت دەتوانین دەری بینینەوە بەڵام بە مەرجێک ئەو جارە ئاگادار بن نەگۆڕابیتن تێک نەچووبی دەتوانین دەری بینینەوە لە قەبرێک بینێژین کە ڕووی لە قیبلە بیتن بەڵام لا للتكفين في الأصح لە بۆ کفن کردن لەسەر ئێستا دەری ناینە چونکە کەفن لە بۆ سەترە قەبرەکەش بۆ سەتری کرد و تازە تەواو پێویست ناکاتن بەڵێ مامۆستا بەخوا ئەوم نەزانێ نازانم بە ئەمانەت نزانم ئەوەی تو ئەمانەتە تو چەند ساڵە پێچوە لەوانەیە هەر نەمابی لەوانەیە خۆی مردی دای من حرمەتێکی هەیە دەست نەکەی باشترە. ويسن أن يقف جماعة يعني يعني على الأقل على الأقل احتمال ئەو مەیتە باش نەبیتن مردی ئێستا گۆڕایە جەسەدی گۆڕا ڕەش بە شتێکی لێ هاتیا ئەگە دەری نێنی کەس نازانی دەلێ گەرەوە کەیتە بەر ڕەحمەتی خوا ها بۆ دەری دێنی ناو خەڵک باس بکرێتن لێی گەڕێ تازە. يقف جماعة بعد دفنه عند قبره ساعة کە شاردمانەوە سوننەت وایە جەماعەتێک لە مسوڵمانان ئەوانی کە دەینێژن لەسەر قەبرەکەی ساعە لێرە مەبەستی پێ شێست دەقە نییە. کاتێک ڕابوو بەسن يسألون له التثبيت دوعای بکەن خوایە چکە غير الآن يسأل پرسیاری لێ دەکرێت دوعای بۆ بکەن کەوا خوای پەروەردگار تثبیتی بداتی بتوانێ پرسیارەکان وەڵام بداتەوە ئه ولجيران أهله ئەدی خواردن بۆ ئامادەکردن هەیتمان یان دیتمان بەڕێزان بەڵێ جیرانی ئەهلی مردیەکە بۆوان چ هەیە تهیئة طعام خواردنیان بۆ ئامادە بکە يشبعهم يومهم وليلتهم تاسە شەو يومهم وليلة یعنی شەو ڕۆژێک لێرە بەس باسی شەو ڕۆژێک دەکاتن خواردنێکی غەریبانەی بەڵێ جیرانەکان خواردنی ئامادەکەن بۆ ڕۆژ و شەوێکیان پێ بدرێت ئیجا دەفەرموێ کە جعفری کوڕی مای پێغەمبەر وفات کرد فەرمووی اصنعوا لآل جعفر طعاما وەنیە ئه دەفەرموێ ويلح عليهم بەخۆی ئەغلب خاوەن مردیەکان نانی ناخۆن ها ئەسەفە زۆر ناخۆشە حالەتەکە دەر ئیلحاحیان لێ دەکرێ ئیلحاحیان لێ دەکرێت کەوا نان بخۆن و تاوەکو قوت و هێزێکیان بۆ بگەڕێتەوە بەڵام ئەدی ئەو ئافرەتانەی لە خۆ دەدەن و شین و ڕڕ و هەرایتیان دەرێ ويحرم تهيئته للنائحات بەڵام حرامە لە بووە چونکە ئەوانە هەدیان لە خۆدا بێ تاقەت و کەوتینە نانیشان بدە یەقیت بنەوە زارە خراترەکەن با ئیعانە عەلە مەعسیە نەبی لێگڕێ باکو کەوتینە زارێ با هەڕ بکەون تاقەتیان نەمینێ چونکە نیاحەت لە شەرعا حەرامە ئەوە ناڕەزایی دەربڕینە بەرامبەر خوا سا نابێ شتە بکاتن. بەڵام یەک شت هەیە حەزم کرد بەڕێزان پێ برێم دەر ئەمما لە مغنی محتاجە دەفەرمێ ئەمما ئیسلاح ئەهل المیت طعاما وجمع الناس عليه فبدعة ئەو ئێستا دەکرێ مردی نان و خەڵکی حازر دەکات سێ ڕۆژەوە دانیشا ئەوە حرامە و بیدعەیە مستحب نییە ئەو ئینسان ئەو شتە بکاتێن وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.